بسم اللە الرحمن الرحیم سەرەتا سپاس و پێزانینین بۆ دەزگای خێرخوازی بەخشین هەیە وەکو نەریتی ساڵانەی خۆی دەزگای خێرخوازی بەخشین چەندین پڕۆژەی ناوازەی لە سەرجەم شار و شارۆچکەکانی هەرێمی کوردستانی ڕاگەیاندووە. یەک لەو پڕۆژانە ئێمە ئەمڕۆ کە جێبەجێ دەکەین دابەشکردنی سەبەتە خۆراکە لە نووسینگەی خەلیفان 100 سەبەتە خۆراک بەسەر خەڵکی فەقیر و هەژار و کەمدەرامەت و خاوەن پێداویستی تایبەت دابەشی دەکەین. و سوپاسی هەموو ئەو خێرخواز و خواپێداوانە دەکەین کە هەمیشە هاوکاری دەزگای خێرخوازی بەخشین بووینە. ئێمە وەکو پردێک لە بەینی خێرخواز و ئەوەی تەنها جێبەجێکردنی پڕۆژەکانە. داواکارین لە خوای گەورە کە یەکێک بین لەو موسڵمانە خۆشەویست و چاکانەی کە بتوانین ماڵمان هەبیت و بە حەڵاڵ هەبیت و وە بشبەخشین چونکە خوای پەروەردگار فەرمانمان پێ ئەکا وانفقوا فی سبیل اللە ولا تلقوا بایدیکم الی التهلکە واحسنوا ان اللە یحب المحسنین واتە ببەخشن لە پێناوی خوای پەروەردگاردا، جا ئەم بەخشینە لە پێناوی خوای پەروەردگاردا دوو بەشە، بەشێکیان ئەوەی کاتی جیهاد و جەنگ و شەڕە لە لەوەی دینی خوای گەورە سەربکەوی بەرامبەر بە کافر و موشریکەکان، و بەشێکیشی ئەوەی لە هێمناییشدایە ئینسانی موسڵمان دەبیا ببەخشی لە پێناوی خوای گەورە، وا ئەشفەرمێ ئەنگۆ بە دەستی خۆتان خۆتان تووشی هیلاکەت و لەناوچوون مەکەن، وا ئەفەرمێ چاکەکار و چاکەکار بن، چاکە بکەن لە پێناوی خوای گەورە، چونکە خوای پەروەردگار ئینسانی چاکەکانی خۆش دەوێت. سەرکەوتوو بن ئیشاڵڵا مۆفەق بن لۆ ئەو دەزگا جوانەی کەوا ئێستا هەستا ئەو پرۆژە جوانەی کەوا دەستان پێ کردیە مۆفەقی دونیا و قیامەت بن ئیشاڵڵا و خوای پەروەردگار ڕزقی باش و چاک و حەڵاڵمان بە قسمەت بکات بە تایبەتی لەم مانگی ڕەمەزانی پیرۆزەدا لۆ بەربانگ و لۆ هەشارکردنەوەی ماڵە موسڵمانەکان و ماڵە هەژارەکان.